با سیاسەتی کی ئاراسەکراو حکومەت جیاوازی لە نێوان پارێزگاکان لە خزمەتکردن و ئەنجامدانی پرۆژەکان ئەنجام دەدات. ڕۆژنامەی ڕووداو لە دوایین ژمارەیدا بڵاوی کردۆتەوە حکومەتی ژاپۆن 753 ملیۆن دۆلاری تەرخان کردووە بۆ پاکردنەوەی ئاوی ئاوەڕۆی شاری هەولێر و سەرەتای ساڵی داهاتووش پرۆژەکە دەچێتە بواری جێبەجێکردنەوە. ئەوەش لە چوارچێوەی ئەو 7 ملیارد دۆلارەی کە ژاپۆن وەک قەرز داوێتی عێراق و لە سەدا 17ەی بۆ هەرێمی کوردستان تەرخان کراوە. بە پێی زانیارەکانی کێنێن ئەو گرێبەستە لەو سەردەمە واژۆکراوە کە هۆشیار زێباری وەزیری دارایی عێراق بووە. ئەوەش لە کاتێکدایە بەشێک لە شار و شارۆچکەکان یارم تۆڕی ئەو ئاوەڕۆیان نییە کە چی بۆ پاڵاوتنەوەی ئاوی زێرابی هەولێر و بە مەبەستی دووبارە سوود لێوەرگرتنەوەی 753 ملیۆن دۆلار تەرخان کراوە. لەسەر بودجەی حکومەتی یارمیش ساڵی داهاتوو کارکردن لە ژمارەیەک پرۆژەی ستراتیژی پارێزگای هەولێر دەست پێدەکاتەوە. لەوانەش شەقامی 150 مەتری و تونێلی کۆڕێ و چەند پرۆژەیەکی تر. لەلایەکی ترەوە دەربارەی پرۆژەکانی پارێزگای دهۆک مەسلیح قادر بەرپرسی ڕاگەیاندنی پارێزگای دهۆک ڕاگەیاند لە سنووری پارێزگاکەی ئەوان بە تەواوی قەزە و ناحیەکانیەوە 320 پرۆژە لە بوارەکانی ئاو و کارەبا و ڕێگاوبان و تەندروستی کاریان تێدا دەکرێت و 125 قوتابخانەش نۆژەن دەکرێنەوە. سەبارەت بە دۆخی سلێمانیش لە ئێستادا 1200 پرۆژە کارکردن تیاندا وەستاوە. بەرپرسانی حکومەت بەڵێنی دەست پێکردنەوەی 57 پرۆژیانداوە، بەڵام نازانرێت ئەو پرۆژانە کامانەن و ئایا دەچنە بواری جێبەجێکردن یان وەک بانگەشی هەڵبژاردن مامەڵە لەگەڵ ئەو پرسەدا دەکرێت. لە دوای سەرەدانی خێرانی دروستکراوی دارایی حکومەتی یارم پارەی بۆ جێبەجێکردنی ژمارەیەک پرۆژە ڕاگرت و زۆرینەی ئەو پرۆژانەش لە سنووری پارێزگاکانی هەڵەبجە و سلێمانی و ئیدارەکانی راپەڕین و گەرمیان بوون. قەیرانی دارایی ئەگەر بۆ هەرێم قورس بوو بێ ئەوە بۆ پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و راپەڕین چەندین جار قورستر بووە، چونکە بەو سیاسەتەی کە حکومەت یارم گرتووێت تێبەر ئەوە سەنمێنراوە کە جیاوازیەکی بەرچاو لە نێوان پارێزگاکاندا بەدی دەکرێت. بەو هۆیشەوە قەیرانی دارایی لە سنووری ئەم پارێزگە و ئیدارانە زۆر بەڕوونی و زەختر دەردەکەوێت.